لەو شارەماندا کەسێکی نیشتمانپەروەر و شۆڕشگێڕ هەبوو. هەروەها ڕۆماننووسێکی زۆر بەتواناش بوو. هەر لە سەرەتای شەستەکانەوە دەستی بە نووسینەوەی مێژووی پڕ لە نەهامەتی و خوێناویی میللەتی کوردی دەکرد. باسی لە فرمێشکی خوێناویدا کە شەهیدی دەکرد. باسی لە ناڵە و هات و هاوار و ئەشکەنجەی گەنجە بەندکراوەکانی دەکرد. لۆمانی دەگێڕاوە. هەروەها باسی لە ئەو پیلانانە دەکرد کە وڵاتانی ئەقلیم بەرامبەر بە دۆزی کورد دەیانکرد. هەروەک وتم کەسێکی شۆڕشگێڕیش بوو. هەر زوو بووی بە یەکێک لە شانە نهێنیەکانی ناوشار. زۆر چالاکانە و بوێرانە کاری دەکرد لە ناو شار. لەسەر دیوارەکان بە ڕۆژی ڕووناک دروشمی دژی ڕژێمی بەعس دەنووسی. ئەو گەنجە بەردەوام بوو. لە پاشان ئەو گەنجە ڕووی لە شاخ کرد و بوو بە پێشمەرگە. بەڵام چ پێشمەرگەیەک؟ پێشمەرگەیەکی ئازا، چاونەترس، بوێر. دوژمن لە دەستی هەیداد و بێدادی بوو. هەرچی پلان هەبوو بەرامبەر بەو کوڕەی کردی. هەرچی سیخور هەبوو بەکاری هینا. بەڵام نەیتوانی زەفەری پێ ببا، تەنانەت نەیتوانی برینداریشی بکات. بۆیە ئەو دوژمنە ناپاکە بێ شەرمە پەنای لۆی برد داچی گرت و خستیە بەندیخانە، دەستی کرد بە ئازاردانی. هەستاش هەواڵی بۆ کوڕەکەی نارد لە شاخ، گۆتی ئەگەر بێت و خۆت نەگەڕێیەوە خۆت تەسلیم بە ڕژێم نەکەیەوە، ئەوا جارێشکە چاوت بە داکت ناکەوێتەوە. ئیتر ئەو گەنجە بە ناچاری لە شاخ گەڕایەوە و هاتە ناو شار. چوو خۆی تەسلیم بەو ڕژێمە ناپاکە و دڕندەیە کرد. پێیانی گوت، فەرموون، ئەوە من. چیتان دەوێت، چۆنتان پێ باشە وام لەگەڵ کەن. بمکوژن، هەڵمواسن، بەس دایکی من ئازاد بکەن، چونکە ئەو گوناحی نییە. بەس ئەوان گاڵتەیان بە قسەی گەنجەکە هات. پێیان گوت، ئەگەر دەتەوێ دایکت ئازاد بکرێ، دەبێ یارمەتیمان بدەی بۆ ئاشکراکردنی هەندێک ناو لەو کەسانەی کەوا لە ڕێکخستنەکانی ناو شار کار دەکەن. بەڵام ئەو هیچ کات ئامادە نەبوو ناوی هیچ گەنجێکی دیکە بدات، چونکە دەیزانی ئەوانە درۆ دەکەن، ئەوانیش بێن هەمووان دەکوژن و کەسیش ئازاد ناکەن. دوژمنەکان جەلادەکان دیتیان هیچ سوودێکی نییە، ئەو جارە چوون خوشکێکی ئەویان هینا و لەبەردەمیان وەستاندی، پێیان گوت، ئیعتراف دەکەی یان سەری ئەو خوشکەت بپەڕێنین؟ بەڵام ئەو گوێی پێ نەدا. ئیتر کوڕەکەم ئەو ژیانەی ئەو لەو بەندیخانەیە بەردەوام بوو، بەردەوام بوو، ساڵانێکی دوور و درێژ. کوڕەکەم تا ڕۆژێک هات ئەو گەنجە بە بەر لێبوردنی گشتی کەوت و لە بەندیخانە ئازاد کرا. گەڕاوە بۆ ماڵەکەی خۆی. کە نزیک ماڵەکەی خۆی بۆوە چ ببینێت؟ ماڵەکی وێران، ڕووخاو، تاڵانکراو. تەنانەت ئەو ڕۆمانەشیان لێ دزیبوو کە بە نیاز بوو بڵاوی بکاتەوە. ئەتۆ باسی چ دەکەی مامە؟ کوڕم، ئەتوو دەزانی ئەو کەسە کێ بوو؟ کێ بوو ئەو کەسە؟ ئەو کەسە مەلا غەریب بوو. مەلا غەریب ناوی ڕۆمانەکەی منە. مەلا غەریب ئەمنم. مامە تۆ باسی چ دەکەی؟ کوڕم دوژمن بەو دڕندایەتیەی خۆی گەنجی و جوانی منی دزی. کەچی تۆش وشە و مێژووی منت دزی. ئیتر لەو ڕۆژەوە من وازم لە قەلەم هێنا، وازم لە نووسین هێنا. لێم گەڕێ کوڕەکەم با بڕۆم لێم گەڕێ.